خۆشەویستان. لە بەرنامەی پێشوو باسی دووجیانی ما کرد، دووجیانی ئافرەتان. زۆری ژمایە لەسەری بدوێن، بەڵام بە گشتی ڕوونکردنەوەکمدایە. بەس ئێستا دەمەوێت باسی بەرگری بکەم لە منداڵ بوون، کۆنتراسەپشن، یعنی بەرگری، یعنی نەک بەرگری بە یەک جاری نەیبی، بەس مەجالی بدەیتە، چونکە لە بۆ ئافرەتەکەش تەندروستە، لە بۆ مندارەکەش تەندروستە. جاران کە ئافرەت منداڵ دەبوو بە تەواوەتی بەمچی دەدا ئافرەت، یعنی بێ بکەی دوو ساڵ دەیدایە، کە دوو ساڵ بیداتێ شیری بداتێ، ئەو دوو ساڵە منداری نابی، چونکە هۆرمۆنەکانی قەدەغی منداڵ بوون دەکەن، قەدەغی بۆی دەکەن کە ئێلکەدانەکەی ئیش بکا. بە جوانی منداڵی خۆی بەخێو دەکرد و سەحەتەکی باش و بە قووەت و ئەوانەی بە شیری داچیان گەورە کراین زۆر بەتینن، بەرگریان هەیە لە نەخۆشیەکان. ئەگەر داکەکە لە جێخۆی تووشی، یعنی هەرچی میکرۆبەکی هە ببی، نەخۆشیێکی هەبی، بەرگری هەیە، بەرگری دەداتە منداڵی لۆمێشتی باشترە. ئیسپات بووە شیری داک، یعنی بەدیلی نییە بە هیچ نەوعچی. ئەوە نەوعە قەدەغەکی سروشتی بوو، بەس ئێستا وان نییە، مەمچێ نادەنە منداریە، نازانم سەبەب چییە. عیبە، واتێ دەگەن جسمیان تێک دەچی، ئەدی داکانی مە ئەوە منداریان مەمکدایە و هەموو بەتەڵن، بەتەڵ بوونا. والله ژنی وایە چاردە پازە منداڵی بووە بە خێوی کردیە، یعنی جێی ڕێز و ستایشن. بەس دیسان ڕێگا هەیە کە لۆتان دانین هەندە زوو منداتان نەبی، معنای نییە کەک منداری بۆ بە عملیات سێ مانگە دیسانجی دەبتەوە دێتەوە. یوتوب باش دەزانین دەبی ئەمەلیات بکرێەوە، ئەخ نابی، دکتۆرەکە پێت نارێ، چونکە ئەو بیر لە پارەکەی دەکاتەوە، پارەکەی وەرگری، ئەمەلیاتە چیری لە پێشە ئەگەر سێ مانگ بی، ئەمە هەگەر سێ چار سار بی، مەجال هەیە دیسان بدبییتەوە. ئەگەر بکەوێ کن دکتۆرەی بە زەمیر یان مامانەی لە زانیان ستەرەی باش، ئەمە هەگەر بۆ دوو ئەمەلیات بێگومان نییە، هەیە کەم، بەس ئەمنیژی ئەو ئستعدادەم نەمایە مەجال بدەما ئافرەتەکی دوو جار ئەمەلیات کرابی. هەیە پێتان دەڵێم ئەمەلیاتم کردیە دوو جار پێشتر، ئێستانا لۆ سەبەبی مەعلوم، مەسەرەن دوو بووە سەرو بن بووینە، یان وڵاشەکەی لە پێش بووە ستوا ئەوها کەوتە، سێم جار حملی بوویتەوە ماوەچ پێچوە، مەجال مادایتی و منداری بووە بە سروشتی. بەس ئێستا نامە تااقەتیۆمانمان نەم بۆ دیلی وی مایە دوازدە سعاتان بەرامبەر ئافرەتەکی دانیشی. جاروبار یاریدە دەرەکانم و دکتۆرەکەی لە گەرمیشە دەکا، ئەو بەتوولاتەی دەکا، هەر پێی دەرێم کچی خۆم بەسە سیدی بەتوولات مەکە، یعنی دوو ئەمەلیات کرایە و بە نۆرمال لۆی دەینێ. هەمومان هەتا سەر کەس هەتا سەر نابێ، هەمومان دەمرین، ئەجەبا لە گەرێک باش بین، یعنی پیاویشت ئەگەر لە گەرت باش نەبوو، معنایەوە نییە ئەتوو بری باس زۆر مندار ببی، هەیە جێناداتە درێ زۆر مندار ببی دەی بەسمەوە. وڵای ئەو پیاوی لە گەرت باش نەبی، مندار هەبیان نەبی هەروایە، بە زۆر منداریە نییە. هەوڵ بدە پەیوەندیت لەگەر پیاوت باش بی، ئەگەر یەک منداشت هەبی، ئەگەر باش بوو با دوو سەیدیشت هەبی. ئەو جالبەر ئەوەی بە یەکەوە دەتانن یارمەتی وەرگرن لەلایەن دکتۆری لێزانەوە. یارمەتیەکە چییە؟ دەچی دەرەی دەمانوێت تا سێ ساری مندارمان نەبی، جا چلو هەر باش بوو ئەو لۆ دەکەین، ڕێگاش زۆرە. ئایا پیاوت قەدەغی وی دەکا؟ ئایا ئەمە ئەتوو نیشان دەدەین چۆن قەدەغە بکەی ئیزجە، یان ئەوە تا ئامێرت لۆ دادەنین لەناو ڕەحمەکەی، هیچ عیبی تێدانیە، لێرە ئامێرت دادەنین قەدەغی زجێ دەکا تا سێ چار ساران دەبینێتەوە، یان لە بندەستت دادەنین لێرە ئامێرە چیش هەیە، هەتاکوو ئێلکەدانەکەت ئێلکەی دەرنینی و نەدبییتەوە، هەر نەبی سێ ساری بکەوتە بینە. ئەوها باشترە، هەیە ئافرەت دوای چلی مێردی کردی، ئەوە شمولی وی ناکە، چونکە دوای چلی ئەگەر خوا ەکە چی دابیتێ ئێچی دیماە، ئەو ئەو قەدەغی لۆ دانانەی هەمووشمان کەسیش نامینێ لەو دنیای. ئەو شعرم بەبیر هاتەوە لە تام خونەوە کە دە فەرمی ئمڕۆ مێوانی ناو باغی گوڵێن، یعنی ئەمە گەنجین
وەکو گوڵواینە. هۆزاری جوانی سەرلوق و چڵین هەمومان جوانین ڕێچین کەس نە جوانی دەمینێنە تەندروستی دەمینێنە پول و پارە دەمینێن. دەبی بزانین کە چەند ساڵی تر هەموو مێوانی ژێرخاک و گڵین وایەن داوا دەبین. ئەوەندە ساڵێککە لە ژیانین با یەکترمان خۆش بێ، خزمەتی خێزانی خۆمان بکەین بە منداڵەوە، هەتاکو کۆمەڵ تەندروست بی، دڵخۆش دەبی، میلەت پێش دەکەوی. مهمترینیش خێزانەکەیە. ئەگەر خێزان تەندروست بوو، تێگەیشتن هەبوو، مندارەکە کە دەچیتە مەکتەبێ بە دەروونەچی ساڕێژەوە دەچی تێدەگا لە مامۆستایی. پێویستناکە ئەتوو منداری بنێریە مەکتەبەیە نەزانی ئایا چیتە سەر پێشاویان نا. ئەدبەشە تو داچی یانە تو بابی بابیش وازی بێتی دەبی برێ کچم کوڕم چوە سەر پێشاە زگت دەرچووە هەیە منداری قەبزە دووسێ ڕۆژ چونکە ئایا ناخواتەوە لو نازانی ئەدیێن گوتچنا داکو باب عنی چی داکو باب پێشی مامۆستای مامۆستانە لە بۆ پەروەردەی بەشەری و کۆمەڵ بە جوانی سبینەکەی ئاگاتات لەیان بی کە دەچنە پێشاوی میزی خۆ دەکەن جیان خایان دەکەنەوە بیان شۆن تەمەشای ژێرکراس و ژێردەرپیان بکەن خاوێنە پاکە لاخود دەستیان بشۆن گۆریان لە پێکەن پێران لە پێکەن هەیە مەرن نییە هەرزانە ئەلحەمدللا پڕی بازارەکان لەنگەیە وڵایی دە دوازە گۆریان دەکڕی بە نازم بە دوهزار دیناری هەموو ڕۆژێش لەیان بوو گۆڕن و بەخت و خاوێنی کە چۆ مەکتەبێ دەرسەکەی وەردەکری لە مامۆستای مامۆستاش دەبی یعنی زەمیری خۆی هەبی و دەرونی خۆی ئارام کە کو پێخۆشە کوڕ و کچی خۆی فێری ئەو خوێندنەی بن و ئەو زمانە و ئەو نووسینە دەبی زۆر بە جوانیش سەرپەرشتی ئەوەندە مندارانە بکە. ئەگەر تو هەر بندارت ببی ئەبا بە مامۆستاش بەڕاناگەن لە ماوەی دەساران دەمدار لۆ چییە؟ ئەخر کویان بە خێو دەکەی کویان خاوێن ڕادەگری کویان دەست فێر دەکەی ئەگەر بابەکەشیان بابرێن هەیە دەرێ بابیان لە ناجێ کەوتە هاتیە لۆم چارمداری ئێز جێدێ و کو بوو ئەتو بابێن لە ناجێدی کۆزکە جاخۆی نییە ئایبی نیە لەوانێ ناوی کووا دەبێ گوناحا پیاو کەش گوناحاتش گوناحی ئەو مدارانەش زۆر زۆر گوناحن ئەگەر کوڕ ئەگەر کچ جا باسی ئەوە ما کرد ئیمەنعێ هەیە دەرێ حەبی مەنعێ ناخۆم با بەلو ناخۆی توش سەرەتانێم دەکا لەکوێ جێلێ بوو جا ناخلوان نییە ئەمە نامانێ دەساران حەبی مەنعێ بخۆی دوو سار حەبی مەنعێ دەخۆی ئەگەر حەبی مەنعێ سەرەتانی دروست کردبا شەریکاتی عالەمی ڕادەوەستا دروستی نەدەکرد چی دی منەزەمی سای عالەمی ڕای دەگرت ئیشەکە باش حەبێ ناخۆی ڕێگای دی هەیە ڕێگای زۆر ئاسایی هەیە نار حەزیان لێیە بەڕاستی ئەمن نەخۆشە کات لە ڕانیەی پێنجشەم و زۆرم سەرنجڕا چێش بوو لۆ من پێنج کچی هەبوو لە جێخۆی و خونیش گەلێک کەم بوو سال 2013 مجبور بووین خوونمان تێکرد دەنامش حزم لێنی قەت قەت خوونێ لە نەخۆشیەکەم بەس ئەو خوونەکەی لە پێنجی کەمتر بوو کوڕایەتە سۆرەکانمان لۆ تێکرد و چاکمان کردەوە ئەندەچی هەندەچی دی عیلاجویست و وا دیارە حملی بۆ هاتەوە حملەکە پێنج کچی هەبوو گوتمان با پێی نەرێن کوڕە چونکە ئێستا مارشی لەو بەری ئەو ئێرانیەیە باش بوو لەک نەخۆشمان کوڕەکەی بوو دامانە دەستی الحەمدلا خۆشی خۆشی کوڕی بوو باشە ڕۆی نەماندیتەوە 2013 لە چاردە کوڕەکەی بوو ئەو ڕۆژە لەم هاچیتەوە دەکا عمری چەند ئێستا چلودو ئەوە کوڕک و پێنج کچ دوایویش کچەکی دیبووە زگەکی دیبوویتەوە کچەکی دیبوو ئەو بۆ شەش کچ کوڕەکەش هەیە ئێ خێراتیەوە ئەلەوە سەلن ئەدی کو بوو دیار نەبوو ئەو چەند ساڵێ وەڵڵا پێم نەکرا پێ ساڵ پێی نەکرێ بە پیانیش بێ دەگاتێ ئی خێر ئێستا هاتیە وەڵڵا پیاکەم حەزی لە کوڕەکی دیە زۆر باشە ی با بلوستانە ئەخرەوە کەنجم پێڕادەگا ئەو کوڕە گەورەبی و ئیشێ لۆ تو بکاو
يعني تو شو مشكلة إذا كي شاش كتت يا كروك تي إيش دي لوت يا عمري تلو دوا أمن غمي ملتي خوما لو أقصانا بعض ذاك أمن غمي دكتورية كم نية تازت تواو دواي بنزا صالي دكتوري هو تازم قاتش تما حملة دكتورية نبوا دبي أوي بزان كأمن اشتكم بأفرتا كان قوت رين ماكم دا لبو خاطري وانا لبو خاطري كومالا كيه لبو خاطري خزانة كيه كاس يجدري بدنيا خوش نبي تاسر لو كاسنيا أجا استاد دما دوبارة اختصاري بكمو لو ما غير رمزانية هموتان حول بدن اختو خايم بن نكهر نوجب كانوا خيرا بسنو بردر كي قسام كان بحسي زيرانا كي دي بكانوا برين فلان ويقو أو ويقو ويقو أو نيا رمزان أبدا نوجتان قبول نيا روجتان قبول نيا باسي أكتر بكان بخرافي و تشاوج لا يكا شي مكان كلا توي زياتر هي بني ادم تسير او ندير غير برسينا بيو جل شي خاين بيو باك بيو زي شي بي لي بني بسيتي حمو يبا زي داري او بالا خانانا كازني لا خوي با سرتا